ناوەندە سێ تلفۆنێکی ببەرەیە ئەو دەمەوە باش جەژنەوە پیرۆز بە ناوەندە سێ گەلێک سپاس هەربێژی زۆر سپاسم دەکەم کاک مێراجان بە گونەی ششی سەرماوەزەوە منیش پیرۆز بای خۆم دەکەم لە هەموو ڕێبەرایەتی ئیزبی دیموکراتی کوردستان ئێران بەتایبەت کاک مستەفای هیزری وەندامانی دەفتەری سیاسی هەروەها پیرۆز بای خۆم دەکەم لە سەرزەم کادر و پێشمەرگەکانی ئیزبی دیموکراتی کوردستانی ئێران هەموو ئەو کەسانەی کە بۆ ڕۆژەشیش پێشمەرگە بوونە لیباسی پیرۆزی پێشمەرگایەتیان نەبەر کردووە پیرۆز بایان پێدەڵم هەروە زێخۆەتی لێرەوە سڵاو و ڕێز بنێرم و پیرۆزبایی بڵام بە بنەماڵەی سەربەرزی شەهیدان بە زیندانیانی سیاسی بە هەموو ئەو پێشمەرگە نهێنیانەی کە ئەوڕووکانە لە نێوخۆی کوردستانەوە زۆر فەعالانە بەشداری خەبات و تێکۆشانن کاک مێراجان عەبدوڵڵا مەحموودیانم لە ناوەندی سێوە جارێکی دیکە پیرۆزبایی لێ دەکەم ئەو لیباسانێتت بەڕاستی زۆر لێجوانن گەلێک سپار هەروژی سپاس کە کادلای ڕێزدار سپاس بۆ وەژی جەژنەوەژی پیرۆز بە دوزانم ژێوەر خەباتێکی تایبەتی دانا جەژنەوە هەموو پیشمەرگا پیرۆز بە و هەر لە خۆشی و سەرکەوتنی دەب ئەم بدل و جان لەوە پیرۆز دەکەن ئەمێ بە هەورا بن و ئەوێ مژارێ بدۆمینن هەتانی پشتی دەم کردن بژی پێشمەرگە بەجنەوان ئەوێن پارتی زانین مەی چەکوورەخ لە ملێنوان وا هاتن پێشمەرگێ مە شان و شاپک بەجنەوان ئەوێن ڕۆنیا چاوێ مە گولێ زۆر بدەن دەخوان ژمێژ دالبن داوانە چاوێ مەن ڕێ چاوانە ژمێژ دالبن داوانە چاوێ مەن ڕێ چاوانە کەچو خۆردێن گوندێ مە داخواز یاوان یاوانە کەچو خۆردێن گوندێ مە داخواز یاوان یاوانە وا هاتن پێشمەرگێ مە شان و شاپک بەژنەوان ئەوێن ڕۆنیا چاوێ مە چەکو ڕەخ لە ملێوان پێشمەرگێن قەهرەمان بێژن غون سەرسەرا هاتن هەی پێشمەرگێن پەهلەوان وا هاتن پێشمەرگێ مە شاد و شاپک بەژنەوان ئەوێن ڕۆنیا چاوێ مە گولێ زۆر بدەن دەستوان نو بەژیندا دو خوینا پێشمەرگێن مە کوردستان نو بەژیندا دو خوینا شەهیدێن مە وا هاتن پێشمەرگێ مە شان و شاپک بەژنەوان ئەوێن ڕۆنیا چاوێ مە گولێ زۆر بدەن دەستوان بۆم مە پێک بینن دۆستی و ئاشتی و ئازادی داژ بۆم مە پێک بینن دۆستی ئاشتی و ئازادی وا هاتن پێشمەرگێ مە شاڵ و شاپک بەژنەوان ئەوێن پارتیزانن مە چەکوورەخ لە ملێنوان وا هاتن پێشمەرگێ مە One.
چند خوش بو وا هاتن پشمرگی ما شهر شپک بج نوان گل سر بدن دسته وان شو همو گوت او کو پیوس و مرول سر پشمرگا بجا لدی ساج گلک کما بینار رزدار ام ده خدمت ودن و اوای کی زندی او ما بهور بجار که دوار پشمرگین قهرمان کردستان را پارزدرین نشتمان خا او اخا خا پشمرگین کردستان او گلک سپاس بو او برزی که حتان اینها به مره بونه حوال ما لبشار رجید بیجن تلفونی ما گلک مجولن او امزز حزناکم گلک دموان بگرم بره بره امی اون تلفون نوار گرن تلفونی که لسویدی به مره کرم که برز او دموان باش او ججن و پیروز با تکی میران ججن تا پیروز با ججن تا جی پیروز با که که گلک سپاس تکو از ججن 26 سرمواز جحمو کاد پیشمگه حزبی پیروز بکم بجید و خواهی پیروز دکم. ولی تهاتی. خواهی پیروز دکم لحمو کامند تی که یه پیروز دکم. کلیک سپاس در بجی. لیره لازم من لبیستو شش سرمواز اول ام سپاس و قدنانین لخک خواه بکن. بسایا. بلکه همیشه پشتوان پیش مگه. خلکی که دایباب پیش مگه بیه. خلکی که همیشه امل مال خواهد لبخل خواهد خودان دکن و نان دادانم و مشاده و نگبان جان مبون. بسایا. لازمه ام سپاس خلکی خواه بکن. لازمه ام افتخار به خلکی که بکن که همیشه ام پاراست نه و از جاره که در جشن 26 فرمواز لحمو کاز و پشمگه حزب دموکرات در کردستان ایران پیروز دکم به طیبت به نمال بریز شهیدان به طیبت به نمال بریز اکوان دایکی جک شاویتی که عزیز خود دست دانه که ام سوز و پیمان گلوان دایکا قاهم دکن ام همیشه درزده ریا که عزیز ایوانن کو ام قد بیناکن جرا که در جشن و پیروز و پیروز با یا جشن 26 سرمازه و همیا دکیم سپاس و رز بو همو کاز کارمند تیش تیگی و زحمتی دکشن سپاس جشن تا پیروز با گلک سپاس هر بزیه ولاتی رزدار جشن واجی پیروز با به وی تلفونی و به وی سپاسی از حض دکم جار که سپاسی لحمو آن برزا بکن که بوی هستی که هنده باش و هنده برز هنده جیه خواه و بنرخ لسر مجاری دسکین نو گوتنی خواد بیجن او رضا تایبتی پیشمرگا دکرن حوالی ما لسر ود بیجن از گره گلی کیم قصه کم از هر بیجم سپاس بو او که همو کس بکاره گوتنی خواد بیجن تلفون آدن لی هولی ری او دم باش سلام که گوهرم سر چاو که کم او که تدوش زیان باش که کم فرمون پیروز بایی بیششی سرم آواز لطو لهمو پیشمرگان و کماندرانی از بی دموکرات کردستان ایران دکم هر بزید و هیوادارم هم تان سر برزن بزید و باز بلان پیروز دایی لیا بنامالی سیاسی کن و سیدانه کن و همو تیک و شران از بی دموکرات دکم هیوادارم همیشه سر برزن و همیشه بمین نو بوی که بسد جنرال من دازال بن بله گلیک سپاس رزو سلام های بو همو لیک و بو همو سر پسی کردستان هیوادارم یه مجلسانی وکو کردستانی عراق وکو شد نکنی دیگه با آزادی و سر با خود بین گلک سپاس هم ولتی رزدار تلفون اندن لی نورویجی از باورت کن بماره لی مریوانی از بیجم نه نیر مریوانی کرم که برای زوده موا باشی لاو کد میرم سرچاوان که کم لاو ده تیش تیوی سرچاوان لاو ده حزبی دیموکراتی کتستان والد 26 سرمواز پتی پشکدا من بریم لگون نیرو سرچاو که کو انا واری من بری کانه فا سرچاوان جوجنی 26 سرمواز له همو ملت کردستان و هر وها له همو بن مالی شهید خان کردستان و تایبت بن مالی شهید سر برزکان کم سپیس ورین که سیروز بایی دکم بروخ رژیمی کنه فرست سرچاوی اسلامی والد زندان سیار کن، والد بنمالی کن، وادارم سالی دیگر سرمایه بازاری سپری، والد بسکاد مهران، یوزبایی باز، جنابالیو و دیوید، خدا حافظ سامه.